کە جەنابت بەشداری لەو کۆنگرەکە، باسی چیتان لە کۆبوونەوەکەی لەگەڵ ئەو شاندەی لە بەغداوە هاتبوون؟ بەڵێ. ئاگادارن دۆنێ و پێرێ ئەم مشکلەیە بوو لە سەرگەران، ئەم مشکلەی بوو لە سەرگەران لەسەر عەرز، عەرز کوردەکان با بڵێن نایەلن تۆم بکەن، جێش تەوزیع کراوە نەیەلێ. ئێستا ئەم زەلامە وەکیل وەزیر عەدلە، جارانیش ئەم رەئیس سوجە بوو، رەئیس سوجەی 140 بوو. ئەم ئەخبار تەقاریر ئێمە ناردی بۆ هادی عامری و هادی عامری تەرحی کرد بۆ پەرلەمان، ئیتر لەسەر ئەو قەرارانە الغاء مجلس قیادة ثورة المنحل بوو. اما ئەم موضوع هاتن ئەم زەلامە بە دوو موضوع رئيسي، اولا تنفيذ قرار 29 الغاء شؤون الشمال، ئەوە تنفيذ دەکرێ ئەو عەرزانە مشمولە بە شؤون الشمال. ئیمڕۆ قەرارە درێ فەلاح ئەگەڕێ بۆ خاونی ئەگەڕێ بۆ عەرزەکەی و تۆ مشەکە هەرچیەکە ئەیکا. ئەمە بریار درا ئەوەی شؤون الشمال تنفيذ دەکرێ. بریار دوو ئیمڕۆ قەرار دەرەچێ لەسەر ئێلغا قەرارەت مەجلس قیادة ثورة المنحل. ئەو ڕۆژە پەرلەمان لەغی کرد، ناردیان رئیس جمهوریە مصادقەی کرد. ئیمڕۆ ئەوە تەنفیز دەکرێ إن شاء الله. بعد ئیمڕۆ نەش ئیمڕۆ قەرار دەرەچێ لە ڕئاس وزەراوە، ئیتر دوو جەریدە رەسمیە نەشرەیکا دوایی تەنفیز دەکرێ. بەڕەئی من دوو مانگەی بە ئەگەر فەلاحەکان من لە ئەم شوێنە نەسحەت فەلاحەکانەکەم با پەلە نەکەن، یعنی ئیشەکە گەیشتووە بە دەستمن، با پەلە نەکەن نەختی. واللهی بەرەئی من شوێنی تەواو ئیمڕۆ قەرارە درێ. ئەمە مجلس قیادة ثورة المنحل ئەوە تقریبا بەرەئی من دوو مانگەی بە، دوو مانگەی بە. بەس ئێمە چاوەڕێ ئەو دوو مانگە نایکەن، ئێمە ئیتر محاکم نەما، ئەگەڕێن لەسەر عەرز خۆمان. بالنسبة لەیلان گەڕاوە ئێوە عەرزەکان بەدەستمانە بێ مشکلەیە. بەس ئەمە کاریگەری نابێت لەسەر کشتوکاڵ یعنی ئێستا وەخت تۆم نەماوە، یعنی ئەگەر وەخت زورات بێ، حتا وەخت زورات بێ احتمالە مشکلەکە حەلە بێ إن شاء الله، لە 100% حەلە بێ.